شاکارێکی تەلارسازی شایستە بۆ نیشتە جێبوون و بازرگانی چوار تاوەری چواردە نهۆمی کۆکەرەوەی سەرمایە گوزاری و خۆشگوزەرانی من شاخەوان عومەر لە عەقارات باغی شەقڵاوە باسێکی ستار تاوەرتان بۆ دەکەم شوقەکانی ستار تاوەر لە چوار لاوە دەڕواننە دیمەنە دڵگیرەکانی ناوچەی زێڕین لە شاری هەولێر و نزیک لە پارکی سامی عەبدوڕەحمان ڕووکاری دەرەوەی لەلایەن کۆمپانیای گاردیانی ئەمریکی جێبەجێ کراوە کە هەمان ئەو کۆمپانیایە بوو کاری بۆ بورجی خەلیفە کرد شوقەکانی ستار تاوەر هۆم ئۆفیسن سێ نهۆمی تایبەتکراوە بۆ گەراجی ئۆتۆمبیل دو نهۆمی تەرخانکراوە بۆ مۆڵ و ڕێستۆرانت و کافێ و سەرجەم ئاسانکاری و خزمەتگوزاریەکانی تر ستار تاوەر لەلایەن لالا گروپ دروستکراوە ئێستا ئامادەیە بۆ ڕادەستکردن شوقەکان بە تایبەتمەندێتی ئەوروپی دروستکراون ژوورەکان پارکێتی ئەڵمانیا کاغەزی دیوارەکان و دەرگاکان و سەرجەم کەلوپەلو ئامێرەکانی مەتبەخ لە براندا ناودارەکانی ئیتاڵیا کاشیەکان سیرامیکی دەرەجەیەکی ئیسپانیا لێرە هەموو شتێک بۆ خزمەتکردنی هاوڵاتیانە تەندروستی و سەلامەتی لە پێشینەی بایەخەکانی پرۆژەی ستار تاوەرە پشتێنەی سەوزایی فراوان و نافورەی سەرنجڕاکێش دیمەنێکی ناوازەت دێننە بەرچاو مەسعەدەکان لە براندی کۆنی فینلەندیە ماڵ و ئۆفیسی خەیاڵەکانت بە شارەزایانی عەقارات باغی شەقڵاوە بسپێرە ئێمە بە ئەزموونی 17 ساڵی ڕاستەقینە بۆت بەدی دێنین